گفتوگو لەسەر کێشەکانی مامۆستایان گفتوگو لەسەر دواکەوتنی موچەی مامۆستایان دەکەین و کاریگەری ئەما لەسەر دەرونی مامۆستایان لە کاتێکدا کە ئەمڕۆ دەستپێکی ساڵێکی نوێی مامۆستایان دەبێت با قوتابخانە و خوێندنگەکانەوە ئێمە بۆ گفتوگۆی زیاتر لەسەر ئەم بابەتە میوانێکمان لەگەڵ دەبێت قسە و گفتوگۆ لەگەڵ میوانەکەم دەکەین کە ئەویش بەڕێزیان ئەحمەد کەرکووکی ئەندامی سکرتاریەتی یەکێتی سەندیکای مامۆستایانی کوردستان لەگەڵم دەبێت تاك احمد بانيت باش سلاود لبت سلاوي خواله ايوش بيتو باني ايوش باش زور سباس كاك احمد بمدر فتك لقلمي كاك احمد سرطات ميولو دي سبيب كم دي سبيكي صالي كينوي ياخد بيونتي كرني ما مصايان با قطاب خانو خوندن گکانوا و کاریگری او موشه دوا کوتنا لسر درونی ما مستان چون دبیت با سال کینو خوندن بله بناوی خواهی گوره و مهربان دست خوشی تان لیه دکین من کاغ احمد نیم ما مستان لیره به نسبت چشکانی پروسی پرورده و خوندن لحرمی کردستان و که امرو مباشری پیوترید براستی ماموستایان پیش اوی دست پیکی خوندن وضعی ماموستا اتوانم بلیم ایستا لخرابترین وضعایا لروی دارایی، لروی درونی، لروی پیداویستیکانی جیانی لروی فراهم کردنی بواری خوندن و قطاب خانو لو روانو براستی ماموستا ایستا لەلایەن ئەتوانم بڵێم حکومەتی هەرێمەوە شکۆی شکێندراوە چکە شکۆ هەر ئەوە نییە مامۆستا لێ بدرێ یان ئەزێت بدرێت شکۆی دەرونی مامۆستا کە ئێستا وا ئیمڕۆ یەکەم ڕۆژی موباشەرەیە مامۆستا لە پشووی هاوین لە ماوەی ئەو سێ مانگە یەک موچەی وەرگرتووە ئەمە لە چۆی دنیا هەیە مامۆستا کە بربرەی پشتی پرۆسەی پەروەردە و خوێندنە بربرەی پشتی پێشکەوتنی هەموو وڵاتێک بە مامۆستایە بەو وەزعە مامۆستا ئێستا موباشەرەی پێکرێت بەڵام بە گیرفانی خاڵی بە حاڵاتێکی دەرونی کە ئێستا زیاتر لە سەدا هەشتای مامۆستایان لە ڕووی دەرونیەوە بەڕاستی نائارامن چونکە موچەکە ئەوەک بەسیترین مافی مامۆستایە کە لەلایەن حکومەتەوە براوە ئێمە عیلاقەمان نییە بە حکومەتی بەغاوە چونکە کە ئەڵێن حکومەتی هەرێم کە حکومەتی هەرێمی ماوە بەسەرچوو هەر ئێستا نییە کە نەوت براوە و ڕاگیراوە پێشتریش حکومەتی هەرێم ئەو بەڵێنانەی کە با مامۆستا و فەرمانبەرانی داوە هیچی جێبەجێ نەکردووە بەڵێنی بە مامۆستادا کە هەموو سەرمانگێک 25 مانگ موچە بدرێت کوانێ هەتاکو ئێستا بەڵکو گەیشتۆتە 50 ڕۆژ 50 زیاتر مامۆستا لەگەڵ ئەوەی کە ئەمڕۆ وادەی دەستپێکردنەوەی ئێوەیە با خوێندنگەکانەوە ئایا هیچ بڕیارێک هەیە لەوەی کە بۆ ئەم ساڵی نوێی خوێندن پێشوازی لە خوێندن بکەن یاخود بڕیاریەوەتان داوە کە بایکۆت بکەن لە بەرامبەر ئەوەی کە لە ماوەی ئەو پشووەدا کە لە سێ مانگدا تەنها موچەیەکتان وەرگرتووە طبعا پروسی پرورده و خوندن به چند خاله که گرینگ دست بی اکاد یعن چند بنمایی که گرینگی هیا پیش او دبه وزارت و حکومت آسانکاری بو بکرید یکی اگلوانه مسئله آماده کردنی مامۆستا مامۆستا آماده بکرید بو او قوناغا ملیون و 800,000 زیاتر قطابی لسیانزه نو بەتەمان پێشوازی لە خوێندن بکرێ و بێنە دەوام ئایا حکومەتی هەرێم چی کردووە بۆ ئەو مامۆستایانە و ئامادەباشی چی کردووە زیاتر لە 35,000 مامۆستای وانەبێژمان هەیە هیوایە 7 ساڵ و 8 ساڵ زیاتر چ خولیەکی بۆیان کردۆتەوە چ ئاسانکاری بۆیان کردۆتەوە کوا دامەزراندنیان کوا گرێبەستکردنی ئەو مامۆستایانە کە لە زیاتر لە 55 تا 57 قەزا و ناحیەکان بە مامۆستای وانەبێژ پڕکراوەتەوە کە ئەمانە بەڕاستی مافی ڕەوای خۆیانە کە پێداویستیەکانیان چ خولیە کراوەتەوە
او همو بابتا زانستی و گرینگانا بابتانا چی دوری کراواتو ماموسای وانا بیش بو شوی تعاملی لگلکی اگر سیری کوی پروسکه بکن یت زمین سازیک نکراوا اگر بو شویش برواد براستی دوام سرکوتو نابیت حکومتی هریم وزارتی پرورده چاوری دوام یکی سرکوتو یان چاوری دوام نکرد ماموستایان چون که پیش هفته یک کمتر ماموستایانی ناراضی که 35,000 ماموستایا لیستوا داوایان کردو اگر دامزراندن و مافیان ندریتید اوان دوام نکن یا مجبور کوی چتی ما مستعان لیرو آگهداری حکمت کینوا. با کتاب خانو خوندن گکان آبکن یا خود بایکوتی دوام دکن لمرو. یا ما امرو مسئله مباشره زیاده مباشره لگل دوام کردن زیاده امرو مس ما مستعاتی توقیع کرد هر سنی زور زور نخوشی شما سیانزی نو دوام دست بیه که بلام اگر حکمتی هریم شایسته داریکانی ماموستایان پله برس کردنوا که جیاوازیه که زوری لنیوان ماموستای وزاره پرورده و لگل وزارتکانی پیش مرگو ناخوی کردوا پله برس کردنوا اوان بردواما ام جیاوازیه لسه چه اساسه و هر وها مسئله پاشکوتی موچا کومل اک داواکاریه شایسته داریکانه امانه اگه حکومتی هریم پیش سیانزه نو برنامه بودانه نه به تایبتی دو موچه هتا که استا حوتو هش ندره و لحکومتی بغادره و که امام پیامه من گیان دو تا سودانیش لم چند روژه ها اگه امانه جه بجه نکرید ما مساین دوام نکرید دوام به چی بکرید هر خویان اگه دو من موچه هن ندره تی دوام اتوانن بکن اتوانن بجیوی قطابیانی خویان دابین بکن که زیادتر لپیان 100,000 قطابی لحرمی کردستان رولی ماموستایانه لو میلیون و هشتتا نکرید پیداویستی قطابیش دابین نکرید براستی اما زنگ یکی خطره حکومتی حرم زور بیبا که لپروسی پرورده و خیندن که پروسی پرورده و خیندن لحرمی کردستان لحالت یکی زور زور مترسی داره وزینانی قطابی نبونی بینایه لسطا پنجای بینایه کم پیویستیان به نوجن کردنوه هیا آمده سازی و قطابی امانه هیچی نکراوه بله ما موسا احمد لسالان رابردو دا چند جاریک او من بینی که بایکوتی ما موساین انجام درا با هوی دواکوتینی موچکان و بگمان دا تو جهر با هوی دواکوتینی موچا و اگر بم دو خبر دوام بید موچا بایکوت رو داتوا اما یک کارگری اما لسر درونی قطابیان و خوانسکاران بزانم تا چند کارگری لسر درونی خوانسکار درست کرد اما طبعا مسئله بایکوت مومانان هیچ کس لگل بایکوت و داخستنی قطابخانه نیه اگر ناچار نبید چون که لدولتانی تریش که فشار اکرید لحکومت فشارکان دوی سر بگرید اما ل2018 بایکوتی چند وانه یک و چند پول یک کرد او بو که حکومت آت سرخد پاشکوتکی ل175 زیاد کرد که ماموسایان به همو ماموسایان و ناراضی و آنه تره و حتی نسر خد بلام بله تاریگری که زوری هیا بلام حکومت بباکه زور جا چندین جا دیومانه لپشوکانی نوروز و لپشوکانی تر حکومت دو روش سه روشی کردو تا پشو ببیه اوی حکارکان ببیه اوی برنامه هبید یعنی جوی لیه نداوه اگر ماموسایان و فرمانبران لسر مافو قوتی خویم بایکوتی روز دو روز یان بود داواکاری مافی خویم بکن براستی کاریگری لسر قطابیان ابه بلان قطابیانش هر رولی ماموستایان و فرمانبران و اوانن یعنی ماموستایان قطابیان چیه خود لعالمی کتر ناتوا اگر ماموستا درونی تواو نبه وضع آرام نبه گرفانی بطال بید چون اتوانه وانکان بگینید قطابیش سودمند نبید بای براستی بلای کاریگری ابه اما حکومتی هریم دبی حزب و کاریگری بکند لیستا و حسابی خوی بکند نیکات مل بغدا و اوانه چون که قضیه بغا قضیه کی تره تو حکومت خود ناو ناو حکومت دبی بجیوی ماموسا و فرمانبر دابین بکی ارکی سرشان تا بپی همو پیورکان پاره هیا نک پاره نیا پاره هیا بپی او پیورانی دارایی یعن اوانی لبواری آبوری که قصا کن لکنالکانه
كان دام برلمان كان بلي باره هيا بلا مماطلي فيه كري و دستي دستي فيه كري ماموستا دو اكوتيني موچا كا پدايسي كساركي ماموستايا رنگا تنها كيشي ببو ماموستايا كيشي دي كا هيا لبردم ماموستايا دا لوانكا سالاني كي زورا لبرز كردنوار راي گرا وما چه گيرو گرفته كي دروس كردو بو ماموستايا لقل وجدا كا جماري كي زور وانا بيجمان هيا تاوكو يستا ابرير دراو بكرن بگري بس بلام اوا دو سالا هر دو ادخريت روش بر روش دو ادخريت اما چه گيرو گرفته كي بو ماموستايا دروس كردو طبعا كاريگري كي زور زوري لا ماموستايا دروس كردو مسألة پلا برس كردنوا كا براستي ببريار يكي ناسائي انجومني وزيران كبوي نيا مسألة ترفيع بلا برس كردنوا الرابع قريت كأما ما في رواي ما مستعانة أما لموت أساسي كانيتي بلي تأثيري زور زور كردوا من اللي روا بحكومتي هريا مليم بو هندي وزارة بلا برس كردنوا بردوان بوا يان قراوتوا بو پروسي پرورد ما مساعني خندني بالا وما مساعني وزاري پرورد بلا برس كردنوا كان نادريتي كما فيكي رواي خوانا هي واهي دو بلي لی زود کراو به تایبتی ل دوای 2014 اما براسی نایاسایی و تاثیری زوریش ل جیانی ماموسا کردوا به تایبتی کاتی ماموسا خانه نشین به چندین وجبه خانه نشین بوا ل بروی پلورس برس کردنه و کی بو نگراند تو تاثیری ل موچکی کردوا هر چنه ماموسای خانه نشین ایش براسی اگر ورد بینه ولی ظلمی کی گوری دی اکرید ل حریم کردستان یاسای 2009 ل سری جيبتي أكريت بلام لا حكومة العراق أو برياري هل وشان دو توا دبي يا ساي 2014 جمارة نوي 2014 جيبتي بكري كيسا لحكومة هريما جيبتي ناكريت يعني جيوازي موتي خانة نشيني كي بغا لقل هريما همان صال بي 600 تا 600 هزار دينار فرقي هيا كاما براستي ظلمي كي زور زور قوري لما مساينو لخانه نشین کراوا ما مساینی وانه بیش هیوای حو سال هش سال ما مسای وانه بیشه با 250,000 دینار یک تو نخولد بوی کردو توا نا امتیازات یکی هیا نا او سالانه بخزمت بو حسابا ام 35,000 ما مسایا پروسی پرورده و خوندینی را گرتو با تایبتی لدرو شارکان اما فشار یکی زور زور ناخوشه اما کاریگری لسر پروسی پرورده لسر او جیلی قطابیانی که لسر دستی اما مستعانه پرورده ابن چون که اما مستعانه پیوستی هم بخوله پیوستی هم به راهنانه پیوستی هم به بواردان زیاتر به تایبتی هندیک بابتی اختصاصی علیه که اما براسی دبی وزارتی پرورده حکومتی هریم چاو با بابتی بخشینه تو اما نه دبی تعین بکرین بو حكومة العراق ما مسايني وانا بيجو انا 207,000 زياتري تا دام ازراندوا بلام هي هريم حتى كو يساد سي دستيان بيكري بلي اما كاري قري لسل كوي بروسي فرورده هيا ورا بروسي فرورده بزان لسحالتيكا ما قتابي دارت سيد نخوين دوارا نخوين دوارا بوي او زانياري نيا او زانياري زاران لكاتي بعصا لا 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 صالكاني حفتا وهشتا قتابي فيري ابو استا ربعك يا وكاتنيا استا حكمتي رم دستي داوتا كرنوي خوندني اهلي قتاب خانه اهلي كان براستي يعني الظلمه ما مساهية لقتاب خانه درس بخصوصي بقتاب كاني علي توا بريوبر هي ما حد كردو توا اما نهم مي كاريغري لسر جاوازي بيني قتابيان وهروها لروي دروني لروي نفسي لروي استي برزي اما نه تاثیری به تایبتی امسال در کود که خواندنی اهلی زور بیان نمره هم برز نبو لعاستی پیویز نبو در به حکمتی هرم چاو بو بخشینه توا بیزگه مسئله ارکی قطابی گران کراو با کرینی ملزمه و کومل اک بابتی تر اما نه بله کاریگری زور لسه پروسه پرورده و خواندن هیا بیزگه زوری قطابیان یا ما پیویزی من با 30,000 بس پول هیا حتی که استا نزیکی 400 پول کراوه توا پیوستی من بزیاتر لدو هزار قطاب خانه هیا بز بوی دو دوامی نمینه حتا که استاد 200-300 قطاب خانه درست کراوه لم کابینه که هن یکی لری خیرخواز و ریخ راو زیانی و ناو خوی کانه ما مستا تو که لاشاری کرکو که لگل مندهی کلوه کشه دو خوندنی هیا بشک لخندگاکان با کردی و بشک با عربیه ایا مکشه بو
خندنگا کردیکان دروز نکردو کبون مونه ابینل خندنگا کی عربی پلبرس کرنو بردوا مموچلکاتی خو دادید لا برنامه کین رابردو دا باس یومان کردو ک زوریک لم مستا کردکان داوی او دکن کا نقلی سر خندنگا عربی کان کرن تنها لبر اوی کا پلبرس کرنو موچو پداوس سر کی کان جانی ودا بین ناکری اما کی شی بو خوینی کردی دروز نکردو لو ناوچیا بله مسئله چیشه خویندینی کردی لناوچه دابندراوکان براستی لدوای 2003 ور سال به سال زیاد بوا براستی او ظلمه حکومتی حریم لما مسایان و فرمانبرانی خویندینی کردی و ناوچه دابندراوکان کردوا براستی ظلمه کی زور گوره یا اما لهمه قطاب خانه ما مسایی خویندینی عربی لقطاب خانه که اماس منگانه خوی بکی کرد اتید لبانکان یان لنوسینگکان معاشی خوی ور اگری انجا ایمش دبی چاوری مزگینی بکین کی موچه من ادریتی کی موچه ادری کی پلبرس کرنویان هیا هی ایمن نیا مسئله ما مسایانی اوان که خانه نشین ابی زیادتر لسل میلیون دینار ور اگری با وطبات و بلام حکومتی هریم علی وکو خیر ایدات ما مسایان که هر لحکومتی هریم و لحرچی برپرسکانه لسر دستی ما مسایان پر ورد بوده بداخوا که ام بی صفتی حکومت برانبر به ماموسایانی خویندنی کردی دو جا ظلمی لیکراوا که دوای ماموسایانی خویندنی کردی نقل بکرایا لبرنامه سودانی آبو لماده 21 یا ما پیش چند روشه لگه سودانی لبغاق سکرا و او پیامه گیاندرا که ماموسایانی هریم براسی ظلمی گوریان لیکرید ململا براشکاوی به سودانی وترا ململانی سیاسی کانتان ماموسایان و فرمانبران و پروسی پروردهی لیه در بکن اما الملایانه میکنه ورقی زخت و ماموسا و فرمانبر به تصحیه لبینیان موچه ندراوه او اوید موچه ماگی حوتان ورگرتوه و اتما شش ورگرتراوه حوتی چی یعنی برهستی فوزایی که گوره هیا ارگرا و ظلمی گورش و خطای گورش لسر حکومتی هریما او برپرسی یکما بکا بوشیوی تعامل اکری ماموسایانی خویندنی کردی بله استا قطابی برای خواندنی عربی ارواله برای که تخرج که زانکوی کرکوک به عربیه و خواندکانی تریش به عربیه زمانی کردی بله زمانی کردیه بلام لناوچه کردیکانیش لگرکان زیاتر بدیان بگره به 20 محد و قطابخانه عربی کراوتا و للاین برپرسه کردکانه و اما براسی کاریگری زوری لسر ماموسانی خواندنی کردی کردوه بوی اما دوامان کردوه ماموسایان بگرین و سر شاری خویان ماموسایانی خویندینی کردی هل شنگار و تا خانقین شملکا کرای صفقه کی سیاسی لناو پرلمانا دنگی پی ندرا گوریان و بشتی کی تر که اما ظلمی کی گوریا ماده اک بو برگه اک بو لبرنامه حکمت لگل سودانی کرری کوتن ماموسایان نقل بکریتا و شاری خوی ماموسایان اما به سودانی ماود لهمو امتیازات کانی هریمو بقابی بشه ماموسای خواندنی کردی هر سری سرما وطوان زوی ادره الان یو خلق هولیرن خلق سلیمانین یو ماموسان سر به هریمن که هریمش زوی و امتیازات دا بشه که ماموسایانی نوچه دا بین راوکان شملیان ناکه لحیج امتیازات ایک اما براسی ظلمه که گوره و خواندنی کردیش براسی بو پیه بروه اوانش دوام ناکرید اوانش حقی خویانه دوام کانین لما فی خویانه کرید بوی براستی حتی کو تاقی کردنو من هرچی رین مایه لوزارتی پرورده عراق و ده وزارتی هریم هیز ده صلاته که لسر وزارت و خیاندینی کردی نیه تنیا دستی وردانی حزبی نبید بریو بر دابنا لسه اساسی حزبی هر دولاین معاون دابنا دستی وردان بکاد بس بو اوانه آزاید یعن لسر صندوقکان انتخابات تزویری هم پیه بکاد که بداخه و اما چشه که حتی کو استحاتوه باشه ما موسا زور جارلکاتی دو اکوتنی موچه دا گیوبی سیوا دبین دوتره که ما موسا سی مانگی هاوین دوام ناکا کشه چی اگر موچه کشی دواب که ام قصه تا چند رهای برانبر به ما موسا هم کرد او کسی نفام و نزان و نپرورده او قصه اکا اگر نه خوی لسر دستی ما موسا پرورده بوا ما موسا لپشوی هاوینه لهمو دولتکان حکمت پشجیری اکا و دوراتی بو اکات و خولی بو اکات و داهنانی فی اکات یا من لما تمر یک لمالیزی بشداری ما تیا کرد
مامۆستای سەنگافورە بوو کە باسی پشووی هاوین و وانەکرا وتی لای ئێمە دەورات و خول و هاوکاری حکومەت و پشتیوانی حکومەت لە ڕووی مادی و معنەوی بۆ مامۆستایان ئەکرێ برەوی پێدرێ بۆ ساڵی خوێندن داهێنانی تازە بکە ئەی مامۆستا تۆ شەو و ڕۆژ هەموو ڕۆژێ دەوام ئەکات هەموو ڕۆژێ هەرچی تاقەی هەیە لە ڕووی فکری و زانستی و هنەری و بە هەموو شێوەکان قوتابی فێرەکات لە پشووی هاوینە مامۆستا موچەی نەدرێتێ ئەی بەچی بژێت ئەی ئەو کەسانەی کە ئەو قسانە ئەکەن با خۆیان موچەکان وەرنەگرن بەچی ئەژین ئەوە حەقێکی ڕەوای مامۆستایە کە مامۆستا بەڕاستی کە خانەنشین ئەبێت تووشی دەیان نەخۆشی ئەبێت تووشی فەقەرات ئەبێت تووشی کۆمەڵێک شت ئەبێت چونکە مامۆستا پەروەردەی نەوەی نوێ ئەکا پەروەردەی جیلی دوایی ئەکا مامۆستا مامۆستایە بە مەعنای کەلیمە مامۆستا فێرکردن و فێربوون و کێشە و مەشاکلی قوتابی داهێنان بۆ قوتابی ئەو هەموو تاقەیەیە سەرفێکات بەو شێوەیە کەسی نەخوێندەوار مەگەر ئەم شتە بڵێت با کەسێک بڕۆن لە دەوڵەتەکانی تر دراسە بکرێ کە چی مامۆستا بە چ شێوەیەک موچەی بە چ شێوەیەکە لە یابان موچەی مامۆستا لە وەزیر زیاترە کە وەزیرێک گلەیی لە ڕێز وزەرا کرد لەسەر ئەوەی موچەی مامۆستا بۆ زیاترە وتی تۆی بەرپەروەردە کردووە مامۆستا دکتۆری پێگەیاندووە مامۆستا موهەندیسی پێگەیاندووە مامۆستا سەرۆک و ئەنجومەنی وەزیران و هەر هەمووی لەسەر دەستی مامۆستا پەیدا بووە و گەیشتۆتە ئەو پلە و پایەیە بەو شێوەیە هەندێک کەس هەیە نەخوێندەوار لە ژیانە بۆیە بەڕاستی وەزعی ئێمە بەو شێوەیە بووە بەڵێ بەڵێ مامۆستا لە ماڵکانی ڕابردوودا بڕیار درا بەوەی کە هەموو ڕۆژانی شەمەیەکیش لە ناوەندەکانی خوێندن وەکو فەرمانگەکانی دیکەی هەرێمی کوردستان بکرێتە پشوو ئەمە پێشتر لە وڵاتانی دەرەوە پابەند بوو جێبەجێ دەکرا بەڵام شتێکی نوێ لەم ساڵی خوێندنەوە بۆ هەرێمی کوردستان جێبەجێ دەکرێ ئەمە تا چەند سوودی بۆ دەرونی قوتابیان لە هەمان کاتیشدا بۆ مامۆستایان دەبێت مەسلەی پشووی شەممە ئێمە بەڵێ وەکو یەکێتی مامۆستایان داواشمان کردو بوو چەندین جار دەبێت وەکو هاوتای عێراق چونکە ئێمە بەشێکین لە عێراق مادام بەشێکین لە عێراق لە عێراقا پشووی شەموان هەیە بەڵام بابەتەکان و وانەکانیان درێژ کردۆتەوە مەسلەی کردنەوەی قوتابخانەی زیاتر ئێستا بەس ڕێکخراوێکی سیلیە زیاتر لە هەزار قوتابخانە بۆ هەرێم بۆ بەخا دروست دەکات داواشمان کرد لە سوودانی نسبەی لە سەتا دوانزەیە چواردەیە بدرێ بۆ قوتابخانەکانی هەرێم چونکە لە قوتابخانەکانی هەرێم قوتابی ئاوارەی زۆر هەیە عەرەب بەڕاستی ئاوارەیەکی زۆر هەیە 200-300 قوتابخانەی خوێندنی کوردی لە ناوچە لە هەرێم لە خزمەتی ئەوانایە زۆر بابەتی تر بەڵێ مەسلەی پشوو ئەوە مافێکی مامۆستایە و مافی قوتابیشە بۆی بتوانێت لەو دوو ڕۆژەیە پێداچوونەوەیە بەو بابەت و بەو ئەرکانەی خۆی بکا بەڵام دەبێت وەزارەتی پەروەردە پلانێکی تۆکمەی هەبێت کە ئەو قوتابخانانەی سێدەوامیە ڕێک بخرێت قوتابخانەی دوودەوامی ڕێک بخرێت دەبێت ئەمە بەرنامەی حکومەت و وەزارەتی پەروەردە ڕێکی بکات و هەروەها وانەکانی لە زیاتی پێنج وانە بیکاتە شەش وانە ئەتوانێت تەرتیب بکرێ ئەوە مافیەکی مامۆسا و خوێندکارە بەڵام بە بەرنامەوە بێت بە پلانێکی باش بێت بۆی نە قوتابی زەرەر بکات نە پرۆسەی پەروەردە دوا بکەوێت مامۆستا کە 13 نوێ داوامی خوێندنگەکان دەکرێتەوە بەڕووی خوێندکاراندا هەموو ئامادەکاریەکان بە گوێرەی پێویست کراوە قوتابخانە کە پێویستی بە نوێژەنکردنەوەیە کەمی قوتابخانەکان نەبووەتە گیروگرفت لە بەردەم ساڵی نوێی خوێندندا طبعا هەموو ساڵێ ئێمە پێش ئەوە لە داوامان لە وەزارەت کردووە لە حکومەتی هەرێم کردووە ئێمە لە تەقریبا لە هەرێمە نزیکەی 7000 قوتابخانە هەیە و بەپێی ئەو داتانەی کەلامان هەیە زیاتر لە 3000 قوتابخانە پێویستی بە نوێژەنکردنەوە هەیە و هەروەها مەسەلەی پێداویستی ئاوە پێداویستی ڕێگەوبانە ئەو دابینکردنی ئەوانەیە یعنی ئێمە ساڵانە دەبواە حکومەتی هەرێم هەموو ساڵێ 100 قوتابخانە بکاتەوە بۆ ئەوەی دوودەوامی و سێدەوامی نەمینێت و ئێستا وەکو وتم زیاتر لە 30000 پۆلمانەوێت بۆ ئەوەی قوتابی 40 قوتابی و 50 و 60 قوتابی لە پۆلێکا نەمینێت ئیزدیحام نەبێت بەڵام بەداخەوە ئەمانە بە جۆرەی پێویست جێبەجێ نەکراوە
عددی کی زور زور کمان نخیر آمده کاری با سازدانی خطابخانه او پیداویستی خطابخانه به هیچ شیوه نکراوه جاران پیداویستی قطابی ارکی حکمتا کلیاسای وزاری پرورده که در کراوه پیداویستی قطابی دوی حکمت دابینی بکا قلم دفتره پیداویستی کانه جاران هموی هبو یعنی جاران هموی دابینه کرا استا اوانه هیچی نیا تنیا دوام کردنه گرم کردنوه سارد کردنوه ام پیداویستیانه هموی ضروریاتی جیانه بلان بداخه و امانه نکراوه بس بو کتاب چاپ کردن و اوانه کراوه بلام ما نه ماموسا آماده کراوه نه قطابی آماده کراوه نه کشو هوای چی درونی و آرامی فرام کراوه بوی بتوان ری لسیانزی نو دستوی کی خوینده دستوی بکات ام پیداویستیانه ضرور حکومتی هریم دابینی بکات بتایبتی قطابخانه قطابخانه هیا زیاتر لپیانسد قطابخانه من مترسی رو خاندنی لی اکرید اما نه هموی بداتا لای حکومت هیا پیویستی به تعمیرات هیا اما نه حتا کوهستان نکراوه آوی خواردنوه کومل اگ بابتی تره براسی دبی حکومت ماموستانی وانه بیش یعنی اما نه دبی چاره سر بکره دبی داب مزرین نبی بمشیوه یا کواتا نکره چوار جور ماموسا معنه ماموسای همیشهی ماموسای گریبز ماموسای وانه بیش ماموسای خوبخش اما نه چیه براسی دبی حکومتی هریم چاو وزارتی پرورده چاو بکار و برنامه خوی بخشینه هر اوانیه دست بیه که خوندن دست بیه بکار دبی آمده باشی کرا بیه دبی لپشوی هاوین یک کو مال خول کرا بیه توا بای زمین سازی با قطابی و با ماموساش کرا بیه بلان بداخه و امانه هیچی نبینین زور سپاس با ماموسا احمد کرکوکی اندامی سکرتاریت یکیتی ماموسایان سپاس کلم توری بینی برش کردوستان لگل من دابوی سپاس با ایوش باز ما دوید. و چند اکمان دوید و دواتر بردوام دوید. بله.